بینەرانی ڤار سڵاوتان لێبێت ئەم کاتەتان باش من ئێستا لە بەردەم دادگای بەرایی قەزای پشدەرم لە قەڵادزێ بەشێک لە هاوڵاتیان لێران وەک خۆیان دەڵێن پاریان داوەتە بە کەسێک و ئەویش خواردوێتی جا من دەمەوێت لەسەر ئەم بابەتە قسە لەگەڵ خۆیاندا بکەم دەمەوێت بە دیاریکراوی گرفتی ئەوان چییە کاکە سڵاو لێ بێت ئەم کاتە باش بە دیاریکراوی پێم بڵێ گرفتی ئێوە چییە ئەمڕۆ بۆچی هاتوونەتە ئێرە وەڵی ئێمە ئەمڕۆ بۆ هاتوین ئێرە هاوڵاتێک بە ناوی کارگەیەکی دامەزران بوو لە ئەشکەنە بە ناوی کارگەی توانەوەی مس لە ئەشکەنە مەبلەخی پارەی لە ئێمە وەرگتووە بە ناوی ئەو کارگەیەوە ئەو کارگەیەش لە من لە 24 نۆی 2024 بڕی 16 دەفتەر دلارم داوەتەوە پیاوەی هەتا ئێستا دەفتەری دلارشم سەر کردو لە هاوچۆ و یەک ساڵە بە دووەم لە محکەمە و لە کۆمەڵی ئیجراتم کردو بە لەگەڵی ئەوە حەڤدە دەفتەرم لە ئەو پیاوە جوابمان ناراتەوە فەرمانی گرتنی هەبووە قەراری دادگامان پێیە و قەراری دادگایە و فەرمانی گرتنەکانی کە حوتەش فەرمانی گرتنی هەیە ئەوە فەرمانی گرتنەکانی ئەو قەراری دادگایە ئەو پیاوە کە ئەو کارگەی لای ئێمە هات وتی ئەو کارگەیان بدانەوە بای 20 میلیۆن دلارە دواتر کە ئەمە سکاڵامان کرد لە دەرگای بەرای پشدەر کتاب کرا بۆ وەبەرهێنانی ڕانیە خۆم چون جوابی وەبەرهێنانی ڕانەی هێناوەتەوە کە ئەو کارگەیە مۆڵەتی نییە ئەو کارگە هی چیە بزن ئەو کارگەیە ئیتوە ئەو شاخی دەتوێت و دەکاتە مس سەتاچلی بە حیساب ئەو شاخی ئێشک ئەو چیایە مزە ئەو کارگەیە سێ ساڵە لەوێ ئیش دەکا مۆڵ ینی وەبەری ئەوەی کردووە دایمەزراندووە هاتوتە سەر ئەوەی ئیش بکە پێیان ڕاگرتووە ئەو شاخی هەموو هەڵقەندووە ئەو دارانی هەموو بڕیوەتەوە ئایا ینی بێ بێ ئەوەی فەرمانی پێ نەبوویان چۆن ئەو معاملەی لێ بەرەمێناوە بێ مۆڵات مۆڵەتی نەبووە بەبێ مۆڵەتی ئەو کارگەی چۆ لەوێ ئەو هەموو مەکینە باری هەفتا تڕەلەی بەس مەکان گواستراوەتەوە بۆ شاخی یعنی لەو شارەی چێ بەرپرسە لەو شارەی؟ ئەمڕۆ کە چونەتە بەردەم دادگا چیان پێ گوتن؟ ئەوڕۆ ئەو کابرا هاتووە لێرە لە بنکەی پۆلیسی قەڵازێ گویا لەوێ خۆی تەسمیل کردووە ئێمە لەلایەن خۆیەوە بۆ خۆی قسەی کرد بوو گوتبی من ئەوڕۆ بەردەبم شش حوت فەرمانی گرتنی هەیە بە دو ساعت بێتە بەردەمی دادگا بەربێ ئێمە داوا لە دادگای بەڕێز دەکەین تا حەقەکەمان دەداتەوە ئەو کابرایە تا حەقەکەی مە یەکلایی دەبێتەوە کابرا تەوقیف بکرێ حەقەکەی مە حەقمان نەڕوات ئەو کابرا بەناوی ئەو کارگەیەوە فێڵی لە ئێمە کردووە کارگەی مۆڵەتی نییە فێڵی لە کۆمەڵی خەڵک کردووە هەر من نیم پارەی کۆمەڵی خەڵک خوادەی ئەوی خوادا ئەو کابرا کەر و لاڵە حرەسە سێ ساڵە لەو عرزە پارەی حرساتەکەی نەداوەتێ ئەو خوشکە نانی بۆ عازر کردووە پارەی نەداوەتێ بە دیاریکرا پارەکە چەندە وەڵی پارەی من ئی خۆم عەڤدە دەفتەرە ئەوەی نزیکە هەشت دەفتەرە ئی کوڕێکی دیان ناوی شێرزادە ماڵی لە ڕانیە خەڵک نەیزانیەوە ئێستا ئەوە یعنی ڕوبعێکی ئەو قەرزدارانە زانیویانە یعنی ئەو شێرزاد دەڵێ 33 دەفتەرە ئەو کوڕە کوڕێکە جوتیار دەڵێ 11 دەفتەر و نیوە لەوانە 70 دەفتەرێک ببێت.